کورە هەر خوا ڕەحمی سا من مردی من نایزنی دەخۆم با قورعان. ئاو خانی حەرەسەکان هەر لەوێن دەر خۆم هەردا و پشت خۆم نەدیت. بە گوێم لە سەوتەکە کە دەنگی گەورە بوون زای لە سەر هات بەسەری من کەوت. لەگەڵ دەستپێکی شەڕی ئێران و ئەمریکاوە و لە دوای ئاگربەستی ئەوانیشەوە تا ئێستاش سنووری کۆیە بەردەوام زیانی پێدەگات و هێرشی دەکرێتە سەر. یەکێک لەو شوێنانەی کە هێرشی کراوەتە سەر ئەم کێڵگە پەلەوەریەیە. لەگەڵ خاوەنەکەی گفتگۆ دەکەین بزانین زیانەکانی چین، بۆچی هێرش کراوە سەرەوان. کاک بەکر سڵاوت لێبێ، پێم بڵێ بۆچی شوێنەکەی ئێوە بە ئامانج گیراوە؟ هیچ بیانوویەک هەبووە؟ سەرەتا بەخێر بێن سەرچاوم، وەڵڵا هیچ شتێک لە کنە من نییە. هەر لای قەزی مەسەلەی دیموکرات و ئەو شتە بێت گەلەک گەلەک لە من دوورە. من دوای هەر چار دەورەشم سیمەها دیدی چەند مەترە، من کاکەوە 20 دۆنمە. ئەمن لە ناوەندی قاعەکەمە. زەرەر و زیانەکەشم بەخوا 25 هەزار مریشکم ئەلێرە کردبوو. یەک مریشکم لۆ دەر وەڵای سنوورەکەم لۆ دەرچوو 2-3 هەزار لە ڕای خوای گوتم با نەسوێ و نەخنچێن. بە پەلەپەل دەیان هینا دەر و بەختەر بە دووکەرە بخنچێن. لە قەفەزیان کرد بردیان لە ڕای خوای گوتم بیبە نەیەن لێ بکەن گوناحمان دەگاتێ. جاری دووەم لەوێدا جاری دەکەم لەوێ جاری دووەم ئەلێری دایتەوە کاکە ئەوە چێ شوێنی درۆنەکەیە. ئەم لێرە هاتم ئێرکانە حەڕەسکە تەلەفۆن لۆ کردم بێمە ناو قای ئاگر تێدا بوو ئەو بێنەرەکە ئیشی دەکرد لێرکانە بێرنەر. بەڵێ. ئەو بێنەرەکەم کوژاندەوە ئەو دوگمەم لێدا و حەڕەس گوتی کاک بەکر بە قوربانە هات دەنگی هات بە عەڕەی بانگی کردم ئەلێرە درۆنەکە بە سەر دەنگەی سەبرا دوای ئەم ئەو ئەوەندەی خۆش بوو کە غارم دا. کە غارمدا پێشم ئێوکان تۆزێک ئاوی ئیباران ڕاوەستایە. یعنی دوو هێرشی لەسەر یەک لەسەر یەکرا تقریبا چارەک 20 دقیقەی مابەین بوو ها. ئەمن فکری وەم نەبوو جاری دووەم بێتەوە. ئەمە هاتی قاعەکەی بکوژێنینەوە. خەرکی وە مەترسی لەسەر گیانی خۆشتان هەبوو؟ کورە هەر خوا ڕەحمی سا من مردی من نایزنی دەخۆم با قورعان. یعنی بە لەحزە بە لەحزە ئەوەندە لێرە هەتا کوژانمەوە و هەتا ئێرە هاتم کچان ئەو بارە درۆنەکە هەتا ئێرە هاتم کاک بەکر گوتی هات هات ئەلۆ دەنجا لێرە غارم دا و پشت ئاو خانی حەرەسەکان هەر لەوێن دەر خۆم هەردا و پشت خۆم نەدیت بە گوێم لە سەوتەکە کە دەنگی گەورە بوون زای لە سەر هات بەسەری من کەوت وا دەنگەکەی هات. چەند حەرەسی لێ بوو پێش لە هێرشی یەکەم؟ لێرە سێ عایلە لە کنە من ئیشی دەکەن. سێ عایلەی تێدایە. دوو کوڕیان لەو قای ئێرکان ئیشتک ئەوان شاد بوون وەکنەما ناوێرم بچنە وێندە لە بە درۆ نووسیوە پێش لە ئیمام ورچی دابوو لە ئێرکانە. بەڵێ کۆی گشتی زیانەکان ئێستا چەندە تۆ؟ والله من ئێستا کە بەس ناو قاعەکە بەس ئی مریشک و عەلەف و گاز و مەسەی بەس مریشکەکانم بەخوا خۆی لە 75 80 ملیۆنی دەداتن بێجگە لە بیناکە ئێستا ئەو بیناکە بەس تەعمیری کەم بە دەفتەر لەم تەعمیر نابتەوە. هیچ لیژنەیەک سەردانی کردن بۆ قەرەبووکردنەوە؟ نا بەس لیژنەیەک جەماعەتی بەرگری شارستانی هاتن لەگە ئاسایش شتەکانە نووسی و لەگە خۆیان بردیان. ئێستاکە بەس ئۆر ئەو قەعای تەمەشاکە ئەگە بە دە دەفتەری وە خۆی لات فم ئێرکام لۆ تەسویر بکە یەک گرمەی کە بێتن زرمەک لەو چادۆ برێتن ئەو یەکسەر دەڕواتن هەموو دیوارەکە.